تاقەتێ خەمی لە خۆتان بخۆن. سەرمایە. ڕۆژێکی خۆش بوو، تاریخێکی جوانە، هەم دوازی 12 شتێکی عین دووبارە نابتەوە جارێتر خۆشە، هەم لە کەشێکی ئاوا لە باراناوی خۆشتری کردیە. باشە ئێوە چەندێکە بێ بڕیارتان داوە ڕۆژی هاوسەرگیریتان بکەنە ئەم ڕۆژە؟ وەڵی 3 هەفتە دەبێت، 3 هەفتە دەبێت. بەڵێ هەر گواستنەوە مارەکردنەکەمان ئیدی سەریع بوو. 3 هەفتە. باشە ماڵی بووکەخان هەرچیان زەحمەت نەکردیوی، زێڕی زۆریان لێداوا نەکردی؟ ناوەڵا باش بوو، زۆر زۆر یارمەتیان دای. ئارێ وەڵا زۆر زۆر یارمەتیان دای، دەستیان خۆش بێ. یعنی یارمەتێکی باش. ئارێ وەڵا یارمەتی چاکیان دا. باشە پەیامی تۆ چیە بۆ ئەو گەنجانە؟ ئایا هاوسەرگیری پێویستە بۆ گەنج؟ وەڵی بۆ گەنجی ئێستا هاوسەرگیری زۆر زۆر زەرورە، هەرچەند زوو بیکەی یعنی درەنگە، ئێستا چەند بە خۆکەی باشە. باشە ئەمڕۆ 12/12 چ کاریگەریەکێ بێ لەسەر ژیانی ئێوە؟ ئایا کاریگەری هەیە تاریخ بەروار یاخود ڕێکەوت کاریگەریە لەسەر ژیانی ئێوە؟ وەڵی تاریخ جوانە، 12/12 جوانە، ژیانێکی تازەیە و ئیتر هەموو ساڵێ 12/12 شتێکی جوانە یعنی. باشە پەیامی تۆ چیە بۆ سینگڵان؟ وەڵی ناقەتێ خەمی لە خۆتان بخۆن. سەرمایە.